أن ما من عبد إلا إذا أمعن النظر رأى من نعم الله نعما كثيرة لا يشاركه فيها عموم الناس. ئەفەرمێ هەر کەسێ چاوەکانی توند سەیری نیعمەتەکانی سەر لاشەی خۆی کا ئەوەندە نیعمەت ئەبینێ کە هیچ کەس نیەتی ئەو نیعمەتە ئیلا ئەم نەبێ. خوای گەورە شتی وای پێ عەتا کردووە. بەڵکو هەندێ جار هەندێ نیعمەت ئەبینێ کە لە غەیری ئەویشا هەیە. بۆ نمونە نیعمەتی عەقڵ. هەموو سبحان اللە ئەمە عەزەمەتی خوایە هەموو ئینسانێ بە عەقڵی خۆی ڕازی. هیچ کەسێک نیە بە عەقڵی خۆی ڕازی نەبێ، پێی وابێ عەقڵی بچووکە، عەقڵی کەمە. تەوە مەریکە لە حیکمەتەکانی خوا جل جلاله کە هەموو ئینسانێ بە بەشی عەقڵی خۆی ڕازیە. ئەفەرمێ هیچ عەبدێک نییە ئیلا ڕازیە بەوەی کە خوای گەورە بەشی داوە لە بەشی عەقڵە، بەڵکو هەموو کەس پێی وایە عاقڵترین کەسی سەر زەوی خۆیەتی. زۆر کەم هەیە ئینسان لە دوعایا بڵێ بڵێ خوایە عاقڵم کەی، خوایە عەقڵم زیاد کەی، خوایە عەقڵم بدەی، چونکە پێی وایە خۆی کامڵە لە عەقڵ. بۆیە نەزەریەیەک هەیە لە مەسەلەی عیلمی مەنتیقە، تەبعەن زانستی مەنتیق، زانستی لۆژیک ئەو زانستەیە کە زانایان دایان نا کۆمەڵە یاسا بۆی عەقڵی ئینسان غەڵەت نەکا. ئیمام ئیبن خەلدون بڕوای بەو عەقڵە نییە، بەو یاسانەی عەقڵ نییە لە مەنتیقە، ئەفەرمێ هەموو عەقڵێک ئازادە و هیچ عەقڵێک پێوەری عەقڵێکی تری ناوێ، هەموو عەقڵێک خۆی بۆ خۆی ئەبێ یاسای مەنتیق بۆ خۆی دابنێ. ئەفەرمێ عەقڵ ناتوانێ یاسا بۆ عەقڵ دابنێ و فکری ئیمامی ئیبن خەلدون. بە هەر حاڵ هەر کەسێک ببینی سبحان الله مناڵێ ببینە خۆی بە عەقڵتر ئەزانێ. خۆ ئەگەر ئاوها نەبووە ئینسان خۆی بە نەقس بزانێ قیادەیەتی پێ نەئەکرا. خوای گەورە ئاوای تەقسیم کردووە هەموو ئینسانێ بە پشکی عەقڵی خۆی زۆر زۆر ڕازیە. ئەفەرمێ مادام ئیعتیقادی ئینسان ئاوایە کە عەقڵی کامڵە کەوابوو لە هەموو شتێک زیاتر شوکری لەسەر کابێ شوکری خوا بکە لەسەر عەقڵ. واجبێکی زۆر گەورەیە لەسەری شوکری خوا کە لەسەرەوەی کە خوای گەورە عەقڵی پێ عەتا کردو. بڕواکەن حەتا ئەو ئینسانەی کە شێتە بێ پێی وا نیە عەقڵی نوقسانە، پێی وایە ئەویش عەقڵی کامڵ و متەکاملە خەڵک لەو تێناگەن. طبعا وجد المجانین هەیە کتێبی صفة الصفوە بەشێکی بریتیە لە عەقڵی شێتەکان، چونکە ئێمە قەناعەتمان وایە ئیختلالی عەقڵی لە ئینسانە ممکنە لە مەعلوماتی ئینسانە دروست بێ، لە مێشک و زیهنی ئینسانە شێتی دروست بێ، نەک لە خودی دڵیا دروست بێ کە مەلیکی ئینسانە. بۆیە جاری وا هەیە شێتێک ئەبینی قسەی زۆر عاقڵانە ئەکا. مامۆستای خاڵ لە ناڵەی دەروونە بابەتێکی جوانی نووسیوە، ژیری شێتان و شێتی ژیران. پیاوێکی کامڵی عاقڵ ئەبینی کارێک ئەکا لە کاری شێتان ئەچێ. شێتێک ئەبینی لەسەر ئەو جادەیە کارێک ئەکا بە زۆر عاقڵ ناکرێ، یا قسەیەک ئەکا بە زۆر عاقڵ ناکرێ. حەتتا شێتەکانیش بە عەقڵی خۆیان ڕازین، بەو پشکەی کە خوای گەورە پێ عەتا کردوون پێ ڕازین. مناڵێک، ئافرەتێک، پیاوێک، پیرێک، لاوێک، هەمووی پێی وایە عەقڵترین. هەموو ساڵێکیش ئینسان پێی وایە کامڵتر بووە. سبحان اللە. هەموو ئینسان هەموو ساڵێ سەیری ساڵی پێشوویەکە ئەڵێ ئەمساڵ زۆر زۆر باشترە عەقڵم. جارێک دۆستێک کرد باسی خوتبە ئەوانەمان نەکرد، وتی بڕواکەن، وتی ئەوە من نزیکەی 40 ساڵە خوتبە ئەدەم و ئەوانە، وتی ئێستا خەریکە باڵغە بم لە خوتبە. تێ زۆر قسەیان کرد جەماعەت، من هیچ قسەم نەکرد. دوای وتیان بەخوا ئەرە بێ قسەیە بکەی، وتم بەخوا من قەناعەتم وایە هێشتا باڵغ نەبووە. چونکە مەسەلەی کەماڵی عەقڵ وەها نییە. یعنی پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام کاملن و زۆر هی تریش کامڵ ئەبن، بەس هەموو ساڵێک ئینسان سبحان الله ساڵی پێشووی خۆی خۆی بە کەمتەرخەم ئەزانێ، پێی وایە دەرەجاتی عەقڵی کەم بووە. بۆیە هەموو ئەو کارانەی کە ئینسان لە ژیانا ئەیکا لە 40 بەدواوە تەغیرێکی زۆر گەورە لە ئینسانا دروست ئەبێ. پێی وایە زۆرێک لە کارەکانی پێشووی کەم بوون. هەندێک ئەفەرموون هەندێک کەس هەیە لە چلە ئەو حاڵەتەی بۆ لە پەنجایە بۆی دروست ئەبێ، لە 45 بۆی دروست ئەبێ. ئەو حاڵەتەی کە سەیری کارەکانی پێشووی ئەکا بەزەیی بە خۆیا یەتەوە. سەیری ڕەحمی خوا کە باشە گەر ڕەحمی خوا نەبوایە لەو هەموو هەڵەیەی کردم بیپاراستمایە خۆ ئێستا من هیچ نەبووم، من زوو تەواو بووبووم. بەڵام خوا ستری خوا گەورەیی خوا حفظی خوا ئینسان ئەپارێزێ. بۆیە مەسائلی نیعمەتی عەقڵ یەکێکە لە نیعمەتە شاراوەکان کە هەموومان هەمانە، بەڵام لەگەڵ ئەوەی کە هەموومان هەمانە زۆر کەم هەست ئەکەین بەوەی کە سوپاسی خوا کەین. و لەبەرئەوەی کەماڵیش هەست پێ ئەکەین دوعا ناکەین، قەت داوای عەقڵ ناکەین بڵێن خوایە عەقڵمان زیاد کە، کە لە هەموو شتێ زیاتر پێویستمان پێیە داوا کەین خوایە عەقڵمان کامڵ کە. دەی قەت ئەم دوعایە ناکەین، ناتوانین ئەم دوعایە بکەین چونکە پێمان وایە عەقڵ هەر یەکێک پێی وایە عەقڵی خۆی کامڵە. ئینجا سبحان اللە هەر لەم ڕۆشەوەیە ئینسان بۆیە هەمیشە سەیرەکە عەیبی خەڵک هەموو ئەبینێ بەس عەیبی خۆی نابینێ ئەبەد. خوای گەورە ئاوای کردووە کە ئەخلاقی خەڵک ئەبینەوە ذەمی ئەکا و وا هەستەکە ئەم خۆی ئەو غەڵەتانەی هیچ کامی نییە.